قسەیەکی جوان هەیە نازانم کێ گوتوویە دەڵێ پیاو دوو عمری لازم بوو لە یەکیاندا تەجروبە خڕکاتەوە لە عمرەکەی تردا تەجروبەکانی بەکار بێنێ کە ئەو عمرە دووبارەیەش نییە زۆر تەجروبەی تاڵم لە ژیاندا لە چنگ ئەوانەی بەڕواڵەت خۆیان کردوتە دۆستم دیوە زۆر گورگم بە مەڕی پێغەمبەر زانیوە و دەستیان بڕیوم و بە عەقڵم پێکەنیون کە نەمتوانیوە و نەمزانیوە خۆمیان لە چنگ ڕزگار بکەم هەرگیز نەویستووە منیش وەک ئەو نالەبارانە فێڵبازی بکەم و دەستی خزم و دۆست ببڕم چونکە ڕاست بووم خوا هەر ڕاستی هێناوەتە ڕێم حەزم دەکرد و حەز دەکەم زۆر لەوە زیرەکتر بام و نەمهێشت بە پیاوی خوار و خێچ بە زمانی خۆشفریوم دەن و بە قازانجی خۆیان چەرخم دەن بەڵام تازە لە پاش هەزار تەجروبەی تاڵ چۆن بە ژیاندا بگەڕێمەوە بە کوردی دەڵێن نەهێندە تاڵ بە تفت کەن نەهێندە شیرین بە قوتت دەن سعدیش دەڵێ شوانێک نەسیحەتی کوڕەکەی کرد پیاوی چاک بە بەڵام هێندە چاک مەبە گورگ دەرفەتت لێ بێنێ بەداخەوە زۆر جار قوت درام و زۆر گورگ تێم ڕۆهاتن حەز دەکەم تۆ بەقەدەر من دڵساویلکە و زوو باوەڕ بە هەموو کەس نەبی ئەوانەی دەبنە دۆستت تەجروبەیان بکە وەک ئەوان لە تۆ داوای ماندووبوون و شت بە قازانجی خۆیان دەکەن تۆش بزانە ئایا ئەوانیش دڵیان دەگەڵت پاکە یان هەر دەیانەوێت لە بەستە زمانی دڵساوی تۆ بەهرە وەرگرن لە ماڵی دنیا پەیداکردن ماندوو مەبە بەڵام نە لە ڕێگەی ئابرو فرۆشتنەوە زۆر جێگەی واهەیە نانی لێ پەیدا دەبێت چونکە ئەو بزانە کە ڕووت و ڕەجاڵ و بێماڵ بی کەست ڕەفیق و دۆست نییە تا لە ڕێی پەیداکردنی ئەسپابی ژیاندا ماندوو بیکەمە بەڵام دەبێت ئابرو شەرەفی خۆت لەبیر بێ هەرگا کار گەیشتە ئابرووچوون و ناموسی میلی فرۆشتن دەست هەڵگرە و کارێکی تر بکە با کەمتریشت دەستکەوێ لە نازداری و خلیسک و خاوی دوورە پەرێز بە بەشی تەنبەڵ و تەنپەروەر هەر نەبوونی و ئابرووچوونە و ناچار دەبێت دەم لەبەر نامردان پان کاتەوە ئەوەندەش بزانە مانای ئەو قسەیە زۆر ئاسانە هەر کەس کارت کەوتە لای و بۆ یاری دەدان و لەبەری پاڕایەوە نامەردە کەوا بێ ئەو دوعایی کە دەڵێن خودایە موحتاجی دەستی نامەردم نەکەی یانی موحتاجی دەستی کەسم نەکەی کە تازە چوو بوومە عێراق و لە کار دەگەڕام دەمدی ئەوانەی لە دوورەوە عاشقی ناوبانگ و ناوم بوون ئەگەر دەمگوت کارم بدەنیە یان بۆم پەیداکەن بەو پەڕی نامەردی خۆیان لێ دەبواردم کەچی لە مەجلیسی خۆیاندا تاریفی شەعر و هونەری منیان دەکرد قەت خۆت بە ناوی باب و باپیرتەوە بە خەڵک مەناسێنە حەول بدا خەڵک بڵێن فلان کەس باوکی ئەو کوڕە باشە بوو کوڕی خۆت بە ئیعتیماد و باوەڕیت لەسەر خۆت بێ ئەگەر کەسێکیش بەڕاستی دڵسۆزی یاری دەیدای زۆر بەختەوەری جارێک باجیحەڵی پیر عەجەمێک قسەیەکی گوت هەر کەسی دیتە دوا بزانە دوژمنتە و دەیەوێ زیانت پێ بکەێنێ ئەگەر خوای کردوانە بوو چاکەی دەگەڵ کردی یان هیچ زیانی لێ نەدای ئەوە خۆت و بەختت چاکت بوو هاتووە تازە بە پیری بیر لەو پەندە بە قیمەتە دەکەمەوە لە دەستم دەرچووە هەر کەس دەبێتە ڕەفیقت بە دڵسادەی خۆتی تەسلیم مەکە چاوە نۆر بەو لەسەر هەست بە ئەگەر هەر بەڕاستی خۆشی دەوێ خۆشت بوێ ئەگەر دیتت نیازی خراپە و ڕاست نییە بە زمانی خۆش دەگەڵی ڕابێرە بەڵام دەستت بە گیرفان و دەمی خۆتەوە بێ دۆستێکی ڕوارەتیش با بشزانی بەدڵ دەگەڵت نییە بە تۆ ڕەبوون لە خۆتی مەڕەنجێنە لەوانەیە زیانت لێبدا بەڵام کەم کەم خۆی لێ بدزەوە و کارێک مەکە کە بێتە دوژمنت هەزار دۆست کەمە و دوژمنێک زۆرە خۆت زۆر خۆش نەوێ و کەیفت لە تەنبەڵی نەبێ هەموو کەس خۆشی دەوێ و بەسەربڵندی دەژی ڕۆژگار هەرچەندی ماندووبی شەو دەحەسیتەوە کارت لە ڕێی ژیاندا پێ عیب نەبێ ئەگەر ناتوانی ببیە وەزیر دەتوانی ببیە حەمماڵ و کۆڵکێش شەرت ئەوەیە بێکار نەبی ئەگەر لەسەر کارێکی کەمایی ژیانتی پێپەیدا دەکەی تا کارێکی لەوە باشتر و بە قازانستر پەیدانەکەی کاری خۆت بەجێ مەهێڵە مەڵێ دەچم کاری چاکتر پەیداکەم کارەکەی خۆش لەدەست بچێ بێکاری با دوو ڕۆژیش بێ پیاو تەمەڵەکە پشتت لە کار سارد دەکاتەوە ناشزانی چۆن وەخت ڕابێری نە ڕەزیل و چروک بە نەدەست بڵاو بابم دەیگوت دەوڵەمەندی خەسیس و فەقیری سەخی دەبێ هەردووشیان بۆ بابیان عاقڵ کرێ ئەگەر هەتا ببەخشە بەڵام بە ئەندازە پاشە ڕۆژت لە بەرچاو بێ دنیا بێ ئەحتیبارە ئەگەر بتوانی شتێکت پەزمەندە هەبێ بۆ لێ قەوماوان و نەدار بوون ئەگەر نیتە و فەقیری چاو لەوانە مەکە کە زۆریان هەیە و زۆر خرز دەکەن ئەو وردە نسحەتانەی من هەموو زیادین کتێبی باش زۆر بخوێنەوە بە تایبەتی لە بیرت نەچێ ئەدەبیات و نووسراوی ڕابردووان لە هەموو بابەتێکەوە
پرن لپندی زور بقیمت. ده توانی برنامه جیانی آبرو مندانه لوان فیر بیو دکاری بینی. با مندالی گلستانی سعدیم دخویند. بابم دی گوت. دلین گلستان به 7 سالی دخویندو. به 7 سالی تیدگن. گوتم بابا ادی اگر نگیشت ما 7 سال چی بکم؟ براستی دزانم سعدی هیچی نهشتو تو کنیله. بخشین و سخاوت دو جوره. اگر دستی فقیر و بی دستیک بگری، هتیو یک پشتکیوا، بی وجنی که هتیو بار یارمتی بده، بخشینی پیوانه. بلام اگر بعدی هوا، مثلا، لداوت شاباشی زیاد لخلق بده، یا لرستوران تیک، چاخانه یک زیاد لوی کابرای خوان رستوران دیو بده، او ناوی کریتیه، نپیاوتی. جاریک دگل سید برایمی آزادی لطوریز سرمنتاشی. لجیای دوتمن که حقی سرتاشین بو، 5 تمنی ده. او بو زیاد ده. آخر عیبا. یعنی سبای اکست لروجنامه ده چاب دکن که او کرده نازانی ناوی چه بو زیادی داینه؟ لطرقه خنجریکم هبو زور بخیالی خوم بباشم ده زانی. گوتم وا باشا بی کم دیاری بو که رحمانی حاجی بایزاغا. بدلو داو خنجرم بو برد. لیور نگرتم بزانی چونه؟ با نوکره که خوی گوت آلی ورگرو دبر خوتی چخینه زورم دل بخوم سوتا ایتر بریارم دا که تازه غلطی وانکمو فقیر نتوانی شان لشانی دولمن بده اوی بلای منو زورشتی که بنرخ بو لای او هر لایقی نوکرانی بو بونان خواردن دعوتی کسی که لنانکت ممنون بی دعوتی کسانک مکه که نوکریان لطو تیرترو همیشه سفریان لسفری روژی دعوته کر رنگین تره. یعنی اگر مریشکی بو هلکه کردن لاسای قاز مکره و. دنیا پریتی لپیاوی فیلباز که لسر فریودانی دل سادو بست زمانان ده جین. بنیاده من لشکلی تو. بگره تو جوانترو ریکو پیکتریشی لوان. بلام دبینی بردین بکوای شور بمیزری زلو تزبیحو متومورو خویان لخلق گواری و. دلی وره بدبما بهشت. یان افندی عینک لچاو خوی لسر خلق بهیبت کردوا کامل دل ساده دوای خوی ادا ورن حزبم درست کردوا واتان بوده کم واب کری لوانه دا زور اگداری خود با دتوانی بینی برچاوت او کابرای دل شیخم ریشی بتاشره شورتی که دبر کری پی خاوز بی یان وقت چی رو ککی چی خوف لحمام رود بیتوا چون میمونی چی لدرده چی دکری بلی بو توش تیگ نادی بمن تابد بما بهشت خواهی هر دکمان حواله بدوای مردنه یان کابرای سیاسی خوان حزب اگر تو لپیشوا بی لسنگرده قبول ما بلام تو بو خود لو پری خوشی دا بجیو من با کشتنو گرتن بدی ایدی خواهل ناگری جاریک لشعر یکم دا که چای پیش نکره و تو ما هرگیز ما با انتری پیاوی تو حال پری باو بدن پلاوی جحیل همو جحیلیک هر چاوی لوی اجنه کی جوانی دست کوه حقی شیه هیا چون که ارزوی جنسی غالبو تا حوصری کی جوانتری دست کوه کیفی خوشتره بلان دبی او بزانی که جوانی که جن هر حتا 2 مانگو او پری 6 مانگو 1 سال زور لاد بنرخ دبی لو بو لاو تو خزمو کسی که دل سوزد دبی کسی که دبو جن لازمه که لخوشی و نخوشی ده هر پیت رازی بیو شانازی برفیقایتی و هاو بشی لجیان داب که خو نخوازه کم نالکیش پیدا بو ایتر خوشویسی دایگ دکی ویت سر مندال. نا بی باب لایوا بی دبی وک جاران جنی همون روحو جیانی بطنها لسر او بی. هرچند بابو دایگ لخوشویسی مندال دا 2 باره گیو 91. جا پیاو اگر بطمای جن بینه دبی حولی او بدا جنیگ بکات شریکی جیان کجنک خوی بزیاتر لمردکی نزانه. منتی بسر دانکا که تنازولی کردو و بوت جنی. جنی و جیان لمردکات جهنم. جنیک مخوازه که بطمع حیدارایی کت میردت پیبکا چون که مالی دنیا دیو دا چه اگر فقیر بوی دا گلت حل ناکا جنی چاک رحمتی خدایو فقیر بیو دولمن بی لبهشتایو بدل خوشی دا جی جنی خراپیش با بولا بولو پر تولود برزی با حوری بهشتیش بی جیان لیه دکات جهندمو خلاص بوند زور چتونه دلم چوب و سر کچه که شیخ محمدی خانقا به های کچه قاضی زردائک ما به باب مراگین و تی کری خوم لباتی سی جن جنگ بینی باشتره پیم سیر بو
بوی رون کردمو کچی شه خویل تو پای برستر دزانه دبی کارکری کی بو بگری خزمتی بکا دبی کارکری کش بو خود پیدا بکای خزمتی بکا اگر رگ بکوی کیجی کی لادی بینیو خوشی بوی زور چکتره لکیجی کی شهرستانی نزدار و کرمندی شهرستانی کیجی لادی کدیت شهر حمام چون و جلی شهرستانی بلاو خوشیه که به هوی تو دستی کوتوه بلام کیجی شهریه که عادتی بخوی شهر و گرتوه بهانه لی نابره من خوام جیانی او میردو جنانم بلاو جان و جیانیه که هر دوگ لبیانی و تا ایواره هر یکل لاداره که دور لیکتر دا جینو ایواره بماندوی دین و مندالیان بخلکی بیگانه سپردوه اگر ممکن بی جن آگای لمال بی و پیاو مندو بی بلامو خوشتره پیاو که گرانای جیانی لسرو بر روشگار دا لدره و دا جیو هزاران قصه نخوش لده سلادارو بی آکاران دا بیسته بدل تو ریه لما لخوی وقت در برینی هست وعده بی بسر جنی دا دخیرینی جنی نجیب اوی دلخوشی میردی بداتو بزانه که چون درد و ناراحتی روشگاری لبیرده باتو نک اویش چنه بچنه دا گلب کاو مالی لیبکا بجهنم جنیش لمال داری دا لبخیو کردنی مندال دا للای درو جیرانی خراپو دلی پرده بی چاری ناچار اویش وعده بی حل دا چیو بولو دردی دل دکا دا بی میردی عقل او کارش حال سنگینی بخوین سردی و دلخوشی دانه و خمی جنی شریکی عمری برروینه و بسریان نگورینه و نیکا تشرو دم لدم نان که هم جیان لهر دوکان تال دبی و لوانش لیک جوی ببنه و کوابو دبی هر دوک اونده آقل بن اگر یکیان خریک تو را دبی اوی تریان نرمی کاته و تو رایش هر سریک و زود در واو اوی لای وای بوت مای نارحتی حوالکی پشی من دبی تو آواده توانن تا مردن یک تریان خوش بیو دنیا بکنه بهشتی خویان. کردالین جن و مال. جن بوی پیش دخن که تا جن نبی مالش نبی. کردالین پیاو کریکاری قررو جن بنایه. پیاو هرچن خوی مندو که و زور پیدا که اگر جنکی بسلی قودل سوز نبی با مالی مردکی خانو سر نگری. جنی که دلی با مالی خوی خوش بیو مردی خوی خوش بیوه هرچی مردی بوی دینه بدلو داو مالی پر رک دخاو حزدکا لمالی خلق خوشتر بی. ترسنو کیو خسیسی بو پیوان روشتی کی زور عیبا. بلان بو جن مدحو کاری کی پسنده. علی بن حسین تغراسی لامیت العجم دادالی قصه زور چاک درباره او کی جانه دکن که ترسنو کو خسیسن. پیو دبی ببخشه بلان جن هر دبی بدلو داو مال داریب که. ترسو آزایش دو جورن تو که هر شرب که و گیه چل دخلق حالینی او آزایتی نیه بی اخلاقیه بلام کسی اک با اشکره ظلمت لیدکا اویش یک یک وقتو اگر لبری دانوینی و دفاع لخود نکی ترسنوکی و بخیواری دزانن چیروکی اک لا الاغانی دا هیا کابره چند برد لطولی پیوک دا که کشته بوی بی کجنوا دوستی که لی پرسی تو بو او کارت کرد؟ اویش لولام داوتی من بی خطا بوم او کابرای ظلمی لیده کردم گوتیان دعای لیبکو شکایت لخواب که دیتم خواب پیم داله من اویشم موک تو درست کردوا شرم ناکی بخود دفاع لخود ناکی و هاوار بوم دینی خلاصه شری خلق مکرهی خود بلامواش خویری مبا لسر خود و جواب نی حول بده با شکایتی قانون بیاری دی دوستانت ظلم لسر خود لابره